هیوادارم ئەو ڕەمەزانە خوای گەورە لێ قبوڵ کردن سوودەکانی لێ قبوڵ خوای گەورە ئینشاءاللە. و دەڵێ سبحان الله، سەرسامم ئەی رسول الله صلی الله عليه وسلم، نە تۆ پێت لەم خاکە ناوە، نە سوپای لەم خاکەش زانیوە، بەڵام الحمدلله دینەکەت لەو خاکەیا زیندووە. ئەوە مسلمانان پایەک لە پایەکانی ئیسلام لەسەر ئەکەنەوە ئەوی بە ڕۆژ بوونە لە مانگی ڕەمەزان. وەڵا خوای گەورە لێ قبوڵ کردن. سەبارەت بە بابەتەکە، کوردستان لە نێوان داگیرکردن و فەتحکردندا، ئێمە سەرەتا هەر بە کورتی وەڵامی ئەو گومانە ئەدەینەوە کە زۆر جار دەڵێن کوردستان، ئیسلام کوردستانی داگیر کردووە. یعنی پێش ئەوەی بچینە ناوەڕۆکی گەورەی بابەتەکە، ئەمە بە کورتی چیەکەین، بەس ئەو شێوە هەڵئەسەنجێنین بزانین تا چەند ئەم قسەیە مەنتیقیە، تا چەند ئەچێتە عەقڵەوە کە دەڵێ ئیسلام کوردستانی داگیر کردووە. خۆی ئەگەر بێنە سەر وشەکان کە دەڵێ ئیسلام، ئیسلام یعنی ئاشتی. ئاشتی و داگیرکردن دوو شەی دژ بەیەکن. ئەگەر وتبیان دینی محەممەد کوردستانی داگیر کردووە، هێشتا وشەکە جوانتر بوو. بەڵام کە دەڵێن کوردستان، ئیسلام کوردستانی داگیر کردووە، وشەکە ئەشێوێت. بۆیە کە دەڵێن کورد، ئیسلام کوردستانی داگیر کردووە، وشەیەکی غێر مەنتیقیە. ئێستا دێینە سەر وشەی دواتر کە دەڵێ ئیسلام کوردستانی داگیر کردووە. لێرە پرسیارێکم بوو، ئایا شوێنێک هەبوو بە ناوی کوردستان تا داگیر بکرێت؟ بێگومان ئەو کات شوێنێک نەبوو بە ناوی کوردستان. باسیەکەین چێتە چێ دەبوونە کوردستان تا چێندە ڕۆیشتووە، بەڵام شوێنێک نەبوو بە ناوی کوردستان تا داگیر بکرێت. کەواتە وشەی دووەمیش غێر مەنتیقیە. لێ سەر وشەی سێیەم گریمان دامان نا وشەی یەکەم کە ئیسلامە، وشەی دووەم کە کوردستانە، قبوڵمان کرد. تا بێنە سەر داگیرکردنەکە، ئایا شوێنێک کە وتمان هەبی بە ناوی کوردستان، خۆی ئەو شوێنە داگیرکراو بوو؟ یعنی کە تو دەڵێی کوردستان داگیرکراوە لە ئیسلامەوە، ئەوە دووبارە نامەنتیقی ئەخەیتە ناو ڕستەکەوە، بەڵکو کوردستان خۆی داگیرکراو بوو. ئێستا بە درێژی باسیەکەین ئینشاڵڵا لە خزمەت جەنابتان. بەڵام مەبەستم ئەو قسەی لۆ ئەوانەیە بوو کە نمونە لەوانەیە کاتیان نەبی، لەوانەیە محاضرە شتێک ڕووبدا، هەر وتم بەس ئەم ڕستەیەتان پێم ناسن کە چەند نامەنتیقیە. پێش ئەوەی بێنە بابەتەکە، وتم ئەوانەی کە تاقەتیان هەیە شتێک لەم بابەتە، یان لەوانەیە محاضرە شتێکیان نەبی کە لەناکاو ڕۆن، بەس بزانن کە ئەم وشەیە چەند نامەنتیقیە پێش ئەوەی بێنە ناوەڕۆکی ئەو نامەنتیقیە. ئەو شوێنەی کە بە کوردستان ناسراوە، ئەو هەرچەندە جوان نەخشەکەمان لێدایە، بەداخەوە دەوڵەتی ماد هەبوو. ئێستا ئەمە لێرانە چەند پەراوێزێکمان هەیە، چەند بەشێکمان هەیە کە باسی گەوهەریەتی ئەم مەوزوعە. یەکەم گەشتەکەمان لە مادەوە بۆ مەدینە، دەوڵەتی ماد بۆ مەدینە. ئەمە قەدیم دەوڵەتێکمان هەبووە کە دەوڵەتێکی کوردی ناسراوە بە ناوی دەوڵەتی ماد. ئەم دەوڵەتە 150 ساڵ حوکمڕانی بووە، لە 700 پێش زاینی تا 500 زاینی، عەفوەن، لە 700 پێش زاینی تا 500 پێش زاینی، کە کەیقوباد دامەزرێنەری دەوڵەتی مادە کە زانی ئاشوریەکان و بابلیەکان دایم لە شەڕان لەگەڵ یەکە، ئەوەش وای کردووە کورد زۆر ساساوە بێت، هەستە ئەم هەلەی قۆستەوە، شۆڕشێکی بەرپا کرد، دەوڵەتیش دروست کرد بە ناوی دەوڵەتی ماد. لە دوای کەیقوباد کابرایەک هاتە سەرخەت بە ناوی فرائورس کە کوڕی کەیقوباد بوو. ئەو زیاتر دەوڵەتی مادی فراوان کرد و گەشەی پێدا. لە دوای فریاورس، برا بچووکەکەی فریاورس کە ناوی کەیکاوس بوو، ئەو هاتە سەرخەت و ئیتر بەرە بەرە دەوڵەت بەرەو پاشەوە هاتەوە. لە هەموویان زیاتر کە ئەوەی دەوڵەتی کوردی لەناوبرد، دەوڵەتی بەرەو پاشنی هێنا، ئاسیاک بوو، ئاسیاک کە کوڕی کەیکاوس بوو. ئەو کوڕە کە هاتە سەرخەت، هەرچی خۆشگوزەرانی و هینانە لە ڕابواردنی لەشی ئافرەت و لەولا، هەرچی خراپە بوو هینانە، وەڵا ئیتر بەو هۆیە وای کردبوو دەسەڵاتدارەکانی ئەو کاتی، پیا ماقولەکانی دەوڵەتی مادی زویر کرد. ئیتر وای لێ هات ئەم کاتەش بوو کە کۆڕشی گەورە ئەمەی بە هەر زانی، ئەمەی قۆستەوە، چی کرد؟ هێرشێکی گەورەی هێنا سەر دەوڵەتی ماد، کۆڕشی گەورە. ئیتر ئەو کاتەش ئەو پیا ماقولانە گوتیان وەڵای کاکە بە دەریای سیا بەگمان پێ ناکەن. چیان کرد؟ خیانەتیان لە کورد کرد، چوونە پاڵ کۆڕشی گەورە. ئیتر ئەو خیانەتە کوردە، مێژوونووسان بۆمان دەگێڕێت، دەڵێن ئەو خیانەتە کوردە لەو کاتیەوە هاتووە، ئێستاش من تۆ بە چاوی خۆدان بینین براکوژی و خیانەتکاری و دوژمنی نانە سەر برا و براکانی کوردەکاندا. ئەوە لەو کاتیەوە سەری هەڵدایە کە مێژووی کوردی تەڵخ کردووە. وەکو ئەو قسە جوانەشەیە کە دەڵێ دادوازی لە دادی خوا نەبێت ناقریشێ، بە تایبەتی داری کورد کە ئەمەی زۆر دووبارە بینیوە لە مێژوو، ئیتر بۆتە حالەت و نەریتێک کە لە خۆیان بەرجەستەی کردووە. ئێستا ئەمە بە کورتی باسی دەوڵەتی مادمان کرد کە تاکە دەوڵەت بۆ دروست کراوە کە تا ئێستا کورد بە دەوڵەتی زانیبێت. لە دوای ئەوەوە دەوڵەتی کورد دروست نەبووتەوە، بەڵکو شۆڕشی گەورە کە ئەخمینی فارسی دامەزراند و لە دوای ئەوە کە ڕۆمی ساسانی هاتن دائیم شەڕ بەرە لێمان. ئەوە لیستی داگیرکردنێک لە 550 دەوڵەتی ماد و خاک و دەست شۆڕشی گەورە دەوڵەتی مادمان لە دەستدا. ئێستا دەوڵەتی کورد تا ئێستا دروست نەبووتەوە. لە دوای ئەوە 530 پێش زایینی کورد هاشانی فارس دەچوو بۆ شەڕی ماد. ئێستا مێژووەکی زۆر نزیکە لە نێوان فارس و کورد. بۆ؟ چونکە ئەوەندە لێک نزیک بووین هەتا ئێمپار دەوڵەت کورد داگیر کردووە، بۆیە مێژوویان زۆر لێک نزیکە. کە باسی دڵ مێژووی کورد دەکرێت لەو کاتە بەشێک بووە لە مێژووی فارس. 401 پێش زایینی زەینەفون هاتە ناو جەرگەی کوردستان و هەرچی کە دەبەر چاوی تەفر و تونێ. 131 زایینی ئەسکەندەری مەقدۆنی هاتە شەڕی تا هیندستانی داگیر کرد. ئەوە بەس لە مەینەتی کورد زیاتر. 150 زایینی پێش زایینی کوردستان کەوتە ژێر دەستی ئەشکانی. 175 کوردستان کەوتە ژێر دەستی دەوڵەتی ئەرمەن. شێستی پێش زایینی ئەرمەنی کوردستان تووشی هێرشی ئاریان و گورج بوو. 36ی پێش زایینی کوردستان کەوتە دەستی ئەناتۆلی سەرکردەی ڕۆم. 34ی فارسەکان 34ی پێش زایین فارسەکان هێزێکی گەورە هاتنەوە لە کوردستان و ئەرمینیا جەنگێکی سەختی خوێناوی ڕوودا کە ئەو هەموو جەنگانە لە مللەتی کورد زیاتر بوو. یعنی ئەوە دەبینین هیچ دەوڵەتێکی کوردیمان دروست نەبووە، کورد بۆتە مەقاشێک یان با بڵێین شوێنێک بۆ داگیرکردنی شەڕ لە نێوان فارس و ڕۆم. و دووبارە یەکی زایینی ڕۆم و ئەشکان ڕێکەوت ئەرمەنستان کوردستان درا بە دەوڵەتی ڕۆم. باشە بڕێک پازە دێن 158 تا 160 زایینی شەڕی شاپور و والەریان و تێکشکانی سوپای ڕۆم ڕوویدا لە کوردستان. هەموو ئەو شەڕانە لە ناو زەرگی کوردستان ڕوویدا. لە ساڵی 113 زایینی شەڕی 113 زایینی شەڕی داگیرکردن بووە بە شەڕی ئایینی. لەو کاتێەوە کە ڕۆم ئایینی مەسیحی وەرگرت و زەردەشتەکانیش کە ئەو کاتی فارس زەردەشت ئایینی زەردەشت وەرگرت، ئیتر شەڕی داگیرکردنی خاک نەما و شەڕی مەزهەب مەزهەبی ئایینی. ئەزا ئیتر لەلایەن ئەوەش بووە هۆی ئەوەی کە سیاسەتمەدارەکان لەو لایە چەند شتێک بۆ خۆیان بقۆزنەوە بە ناوی خوا و ڕۆحیانەت ئەو شتانە. جگە لەوەی کە باس کرا لە ساڵی 350 پێش زایینی بەو لاوە ناوزەندی کوردستان بۆ شەڕی نێوان فارس و ڕووس. لەبەرئەوەی کوردستان چیای بەردەم شاخەوە بەناوبانگ بووە و لە ڕووی کەشوهەواوە باو بووە ئەو کاتیش، بۆیە وای کردووە دایم ئەو شەڕانە ڕووبدەن و هەمووشیان لە مەینەتی کورد لە هەموو و 570 زانی ئامینەی کچی وەهاب شووی کرد بە عەبدوڵای کوڕی موتەڵیب. 570 زانی ڕزگارکەرێک بۆ کورد لەدایک بوو. یعنی ئەوە 1000 ساڵە من تەماشا مێژوو دەکەین ڕزگارکەرێک نابینین، دائیم کوردستان کە داگیرکردنایە دائیم لە خەفەت و خەفەت دایە. شەڕی فارس و ڕۆم بەردەوام هەر لە نێوان ئەو ساڵەی کە باسمان کرد و قوبادی یەکەم لە ناوزەنگی کوردستان شەڕێکی زۆر گەرم ڕوئەدات و محەممەدیش بەرەو پێغەمبەراتیە 600 زایینی و 622 627 قەیسەری ڕۆم لەگەڵ کەیخەسرەو لە موسڵ نەینەوا شەڕیانە. ئەوەی کە ڕابوو هەر هەموویان باسی شەڕە لە نێوان فارس و ڕۆم، هیچ دەوڵەتێکی کوردی نابینێت. ئێستا کورد وەڕەز بووە. کورد لە ئەو هەموو شەڕە ئەو هەموو ساڵەی کە کرایە، مامۆستا لە بەڕێزان ئێوە بەس دیقەت دەن، شەڕی ئێران و عێراق بە 80 تا 80 ڕۆژ 8 ساڵ بوو چ بەزمی نایەوە. ئەو شەڕە هەزاران ساڵ بکە دەبی چ لەوەینەتی کورد زیاتر سە لە دەروون حاقیقەتی کورد دابی چ هەستی بریندار کردبی. بۆیە کورد حەقی خۆیەتی بە دوای ڕزگارکەرێکا بگەڕێ، بە دوای هێزی سێیەما بگەڕێ کە هێزی یەکەم و دووەم تێک بشکێنێ کە فارس و ڕۆم. هەر دەبی وا بکەن. ئێستا گەشتەکەمان لە مەدینەوە بۆ مەدائین، مەدائین پایتەختی فارس. کاتێک پێغەمبەری خوا عەلەیهی سەلام بووە پێغەمبەر و دەوڵەتەشی گەورەی لە مەدینە دروست کرد، ئیتر فەتوحات دەستی پێ کرد لە سەردەمی ئەبوبەکری سەدیق و لە سەردەمی عومەری کوڕی خەتاب هەتا ئاخیری. لەو کاتە فەتوحات دەستی پێ کرد. لەو کاتەوە. ئێمە هەنگاوێک ئەنێین بۆ عێراق. کارەکەی مە، سیمینارەکەی مە، بابەتە گرنگەکەی مە لەسەر کوردستان. یەکسەر هەنگاومان ئەنێین بۆ عێراق. لە سەردەمی ئەبوبەکری سەدیقە کە خالید کوڕ وەلید نارد بە دوای ڕۆما کە توانی ڕۆم فەتح بکە و ئەو دەوڵەتە زلهێزەی کە 1000 ساڵە حوکمی ئەکرد، لە تەپڵی سەری تا بنی پێیان هەمووی ئاسن بووە، توانی بیان ڕوخێنێ بە سەردەستی خالیدی کوڕی وەلید. ئێستا ئەبو عوبەیدە ببیتە سەرکردەی سوپا لە عێراق و لە هەمان کاتدا ڕۆستەمیش وەزیری بەرگری سوپای فارسە. بەڕێزان، ڕۆستەم جەنەڕالێک بوو فکرێکی زۆر عەزیز بوو کە لە فارس بوو، بەڵام سەرکردە فارسەکان نیان ئەتوان نیان ئەزانی بەکاری بێنن. ئەگەر ئێستا ئەگەر سەرکردەی ڕۆستەم مابایە لە ژیان، یان بە مانای چ ئەو کاتە کرابایە سەرۆکی فارس، ئەیتوانی دەوڵەت زۆر زۆر فراوان بکات. بەڵام کە یەزگوردیان هینا، وای لێکرد دەوڵەت ساسانی بەرەو داڕوخان بڕوا. دوای ئەبو عوبەیدە کۆچی دوایی کرد، شەهید بوو، موسەننا هاتە، موسەننا بووە سەرکردەی سوپا لە عێراق. یەزگورد بوو بە پاشا، جەنگ دژی عومەری بەرپا کرد. عومەر کوڕی خەتاب هەموو جار دەیگوت، وتی خۆزگە لە بەینی ئێمە و فارسدا بەربەستێک هەبوایە، چرایەک لە ئاگر هەبوایە، نە ئەمە چووبایە سەرەوە، نە ئەوانیش هاتبانە سەرەوە. چونکە عومەر کوڕی خەتاب دەیگوت، یەک دڵۆپە خوێنی موسڵمان بە هەموو غەریبێک نادەم کە لە فارسدا بەدەستی دێنم. بەس کێشەکە لە یەزگورد بوو کە وازی لە موسڵمانان نەدەهێنا. کە زانی ئیسلام لە فراوان بوودایە، دائیم هێرشی کردە سەر وڵاتانی موسڵمان. هەر بە بیست کپیان کا، کپیان کا، کە ئەوشی پێ ناکرا، هەر وای دەکرد موسڵمانان هێڕش کەن یان ئەوان هێڕش کەن، بۆ خۆی شەڕێکی گەرم لە نێوان یەزگورد و عومەر کوڕی خەتاب. عومەر کوڕی خەتاب خۆی حەزی دەکرد بچێت بۆ جەنگ، یعنی بەڕاستی خۆی حەزی دەکرد بچێت بۆ جەنگ، چونکە نەوێت تەنها براکانی خۆی بێت. دایم مسلمان وایە، ئەنی حەز ناکە براکانی لە جەنگا بن، خۆشی لە ماڵا خۆ. حەز دەکرد براکانی خۆش بە خۆشی بچێت بۆ جەنگ، بەڵام عەلی کوڕی ئەبو تالیب، عەبدوڕەحمان کوڕ عەوف نایەنێ. وتیان ئەگەر خۆت بچیت بۆ جەنگ دژی یەزگورد، یەزگورد دەڵێ ئەوە سەربازی نما بۆیە خۆی هاتووە. ئەوە یەک. دوو، بارودۆخی مەدینە تێکەچوو، دەرگای فیتنە بە زووترین کات ئەکرایەوە. ئەگەر هات عومەر کوڕی خەتاب مردبا، شەهید بایە، بە مانایەک لە ماناکان، یاخود ئەگەر چووبا، بارودۆخی مەدینە تێکەچوو. مەدینەش دەوڵەتی مەرکەزی ئیسلام بوو. بەهۆی نەمانی مەدینە ساوایەتی ناخۆشیە بکە بۆ ئەوەی بەرەو ڕووی مەدینەیە و ئەوەشتان بۆ باس بکەم، عومەر کوڕی خەتاب مادەم خۆی ناچوە شەڕ، پیاوانی چوانە ئەی بۆ بڕۆن دەقا دەق شەڕەکە بۆ بچنەوە، یعنی هەنگاوەکانی شەڕەکە بۆ بچنەوە. ئەوجا سەعدی کوڕی وەقاس کە خاڵی پێغەمبەر عەلەیهی سەلام و چەندان ئەوەکانی تریش کە نامیان ڕێکەوتەکان نووسیوە، نووسی عومەر وحساب کە خۆ لە شەڕەکەی بۆ منیان گوت فلان سەحابە بریندار بووە، فلان کارمان کرد، فلان ئەوەمان کرد، فلان جەیشمان ئەوە کرد و فلان ئەوەمان کرد. وای لە عومەر کوڕی خەتابە کرد دڵی بدرێتەوە، لە کاتێکدا خۆی لە زیندانێ، خۆی لە مەدینەیە. و ئەوەشتان بڵێم، ئیسلام قەت قەت بەخۆی هێرشی نەکردووە، ئیلا یان ناسار کراوە، یان ناسار کراوە، یان بە زۆر شەڕیان پێ کردووە. بۆ مانایەک، یان ئەگەر چۆ با شوێنێک سێ خاڵی ئەدا بەردەم خەڵک. ئێستا بۆ من سەر ڕێکەوتێک، سەر ڕێکەوتێک، ئێستا بۆ من نوێنەری سەعد بۆ لای یەزگورد چەندان جار داوا ڕێکەوتن لێکرد لە یەزگورد، وەرە با ئاشتی بکەین، وەرە با ڕێککەوین، واز لە شەڕ بێنین. بەڵام یەزگورد دایم نکۆڵیە کرد، ئەگەر ئێوەی موسڵمان ڕەشوڕووت چنن تا بێن بە گشت دەوڵەتی فارسە، تەکەبوڕێکە لە ئاستیوانە، بۆیە ئاخیریش بۆمان دەکەرێ کەسی بەسەر. دایم سوپای ئیسلام کە ئەچۆ بۆ لای هەر وڵاتێک یان هەر شوێنێک کە فەتح کە، سێ هەڵبژاردەیە. یەکەم ئەوەتە موسڵمان بن، کۆتا ئاینە، لە دوای ئاین ئیسلامی ئاینی ترمان نەبینیوە، ئەو چەندەها ساڵ 1343 ساڵە هاتووە، نەمان بینیوە جگە لە ئاین ئیسلام. ئاین ئیسلام کە پێی دەوترێت فکرەی سەلامەت، فکرە سەلامەتەکە خیامەت دەپارێزێت، فریاد دەکەوێت، یعنی بە مانای وشە هەموو شتێک تێدایە بۆ بەرژەوەندی ئینسان. مادەم کۆتا ئاینە، مەجبور بی یەکەم شت ئەوە پێشکەش کە وتیان موسڵمان بن، فەرموو کۆتا ئاینە و دوای پێغەمبەرێک هاتووە، ئیدعای پێغەمبەر قورئانی شوێت تەحەداتانەکە، ئەگەر ئێوە باوەڕتان پێ نییە وەرە ئەوە بکەن. هەموو بە شێوازێک لە شێوازەکان توانیەتی ئەو فکرەیە بخاتە ناو مێشکی خەڵکەوە. بەڕێزان، ئێوە دەزانن ئیسلام کە تەماشایەکەی بەرچاوڕوونی دەداتێ، بەرچاوڕوونی یعنی ئێستا پێت دەڵێ چیت دەپێشە، قیامەت، ژیانی ناوبۆر، دوو مەلائکە دێنە سەرت، ژیانی بەرزەخ. لە دوایەوە چی دەکێشن؟ ژیانی تەرازوو، تەرازوەکەی خوای گەورە، لە دوای چوونە بەهەشت، یعنی بەس هەڕووێک هەمووی تێداتێ. نە لە ئایینەکانی تر شتیوانیە بەڕێزە، خۆم سەیرم کردووە. ئێستا بۆم لەمڕۆ تەماشا ئینجیل و تەورات بکەن، لە یەک شوێنە باسی قیامەت هاتووە. یعنی تو بەرچاو ڕوونی لە ئایین، چ مەسیحی چ جولەکە، بەرچاو ڕوونی نە کەسیان لەپێشە. بۆیە فکرەی ئیسلام فکرەی سەلامەتە. فکرەی کە پێت دەڵێت چی لەپێشە. ئەوەیە تو کە فکرەکەت قبوڵ نییە ئازادی خوای گەورە لەو حەوت تەبەقەی ئاسمان ئازادی کردی. وەک خوای گەورە وەک خوای گەورە دەفەرمێ فمن شاء فلیؤمن فمن شاء فلیکفر لا اکراه فی الدین. کە ئازادی هەر فکرێک هەڵبژێری، بەڵام مادەم کە تۆ سەرکردەی خۆت ئەو فکرەت قبوڵ نییە، ئیسلام چی دەکات؟ دەیەوێت ئەو فکرە بڕواتە ناو خەڵکی تۆ. یعنی ئەوێ فکرەکە بڕواتە ناو خەڵکی عەوام، باوان ڕزگاریان بێ لە جەهەنەم گەر تۆ ناتەوێت. وانیە؟ کەواتە دووەم شت ئێمە دەسەڵاتان دەپارێزین لە بەرامبەر جزیە. ئێوە جزیە بدەن ئێمە، ئێمە دەسەڵاتان دەپارێزین، خواردنتان بدەنێ، لەگەڵ دوژمنا دێن بۆتان دەجەنگین. ئەوەش دووەم خاڵ بوو اختیار بوو کە دەیدا بەس ئەوانەی کە ناموسڵمان بوو کە دەچوون ئیسلامیان پێ قبوڵ نەبوو. وە سێیەمیان بە ناساری شەڕ، هیچ هەڵبژاردنێکمان نەما. وەک ئەو وایە لەگەڵ ڕێزم ئەگەر گایەک هەبێت کە بێتە ناو کانیەک، نە بە خۆ ئاو دەخوا نە لە خەڵکیش دەڕێ ئاو بخوا، کەواتە دەبی سەری ئەو گایە ببڕێ، دەبی شەڕی لەگەڵا بکەی. ئەو دەوڵەتە کە ئیسلامی پێ قبوڵ نییە نە لە خەڵکیش دەگەڕێ ئیسلام بێت، کەواتە دەبی شەڕیان لەگەڵا بکەی. کەواتە ڕزگارکردنی مەدائین و ڕزگارکردنی ڕاکردنی ئێستور بۆ حەلمە کە شەڕ لە نێوان عومەر کوڕی خەتاب و یەزگوڕ ڕوویدا، وای لێ هات دەوڵەتی فارس بەرە بەرە کاڵ بێتەوە، بەرە بەرە کەم بێتەوە، چونکە هەر لە بەرەو ئیسلامە ئیسلامە مسلمانەکانیش دایم لە شەڕە بەرەو سەرکەوتن دەڕۆیشتن. ئیتر وای لێ هات ئیسلام زیاتر بکشێت بەناو ئەو وڵاتانەیە کە باسمان کرد. و یەسکورد کە ئەمەی زانی مەدائین داگیرکرا کە پایتەختی فارس بوو، ڕووی کردە وڵاتی کوردان کە حەلوانە و شەڕی ئاڵان لە جەلاولا یان گوڵاڵە. ئێستا دێن ناو زەرگەی وڵاتی کوردان. ئێستا کە باسمان کە شەڕی نێوان فارس ڕۆم، ئێستا دێن ناو وڵاتی کوردان. وەک چۆن دارا ئەو کاتی لەگەڵ ئەسکەندەری مەقدۆنی بەشەڕ هات کە شکستی هێنا وڵاتی فارس، دارا ڕووی کردە وڵاتی چیاکانی کوردستان. بە هەمان شێوەش هەمان شت ڕوویداوە لە یەزگورد کە توانی تێکشکا ڕووی کردە وڵاتی کوردان. چی کرد؟ شەڕەکەی ئاڵان لە زەرابە بەخۆشی چووە حەڕان حەلوان. ئینجا کە لێرە خاڵێک زۆر زۆر گرینگە بەڕێزان، کوردەکان ڕێکەوتنێکی بەنهێنیان مۆر کرد. یعنی پێش ئەوەی سوپای ئیسلام بێت لە حەلوان و جەلاولا یەزکورد دەربکە، مسلمانان خۆی چونە لای سوپای ئیسلام مۆریان کرد. ئێستا لێرە باس دەکەین. وەشش زۆر زۆر گرینگە کە لێرە ئاماژە پێ بدەم، عەڕەبەکان ئەو کاتی دائیم جاسوسیان بۆ وڵاتی فارس دەکرد، دائیم جاسوسیان دەکرد. بەڵام کوردەکان بڕۆ بە درێژایی مێژووی کورد چ چوارە نابینەوە کە کورد جاسوسی بۆ فارس کردبێت، کەەوەش خاڵێکی گەوهەرە لە کورددا دەرکەوتووە کە تۆ خۆی چاوەڕێی ڕزگارکەرێکە. فاتحکردنی کوردستان بێ ناو گڕۆک و گەوهەری بابەتەکەمەوە. دایم ئەو قسەیە کە دەڵێت بۆ منە بەس بە زۆر مسلمان بوون، دایم قسەی زۆر جوان هەیە، دەڵێ باشە چۆنە بێ تۆ بێ وڵاتێک داگیر بکەیت خۆت لەوێیان نەبی، یعنی کەسێک خۆت نەخەی ئەو شوێنە، خۆت بەجێیان بێ لە خۆیان حوکمی خۆیان بکەن. ئەوە پێ ناوترێ داگیرکردن، ئەوە پێ وترێ فەتحکردن. لێرە شتەکە زۆر زۆر گرنگە، فەتحکردنی کوردستان، فەتحکردن دائیم بەڕێزان، فەتحی دڵان گرنگترە لە فەتحی وڵاتان. فەتحکردنی دڵان، کردنەوەی دڵ بەرەو هیدایەت زۆر زۆر گرنگتر لەوەی لە وڵاتان فەتح کرد. ئینجا دێ باسی کوردستانەکەین کە ئەو شوێنەی ناوی کوردستان بووە دابەش بە بەسەر سێ هەرێم. یەکەم هەرێمی چیا، دووەم هەرێمی جەزیرە، سێیەم هەرێمی شارەزوور. ئینجا لێرە چەند هەڵوێستێکی کوردی بەرامبەر بە ئیسلام کردێتی کە زۆر غەریب و نامۆیە، کە هەر سێ حەزارەتە، هەرچی شوێنە، میسر، شارەزوورە، یانی عەفوەن لە میسر دەڵێی، لە سووریا دەڵێی، لە وڵاتانی دەڵێی، هەتا بگرە لە کاتی دەوڵەتی عوسمانیشە. ئەو کاتێک کە سلێمان قانوون کە چوو جەیشی ئەڵمانی لە ناو ئەوروپا ڕاوەنا. شیوەمان نەدیت ئەوەی لە کورد بەدی دەکرێت. یعنی فەتحکردنی کوردستان لە هیچ وڵات فەتحکردنی وڵاتێک ترا ناچێت. چەند هەڵوێستێکی کورد دەنوێنێ، تەنانەت عەڕەبیش کە کاتێک ئیسلامیان قبوڵ کرد ئەو هەڵوێستەیان تێدا بەدی نەکرا. هەڵوێستی یەکەم زابانی کوردی لە شەڕفنامەیە هاتووە دەڵێ زابانی کوردی کە چووە سەر کە بینی لە ئێستا شەڵا باسێکە ئەگەر کاتمان ما کە مژدەی هاتنی محەممەد بیستبوو لە ناو عەڕەب، کە ئەمەی بیستبوو هەستا خۆی بە نۆ کەسەوە چووە مەکە. ئێشتا مەکە هەر ئیسلام لە مەکەیە بوو، ئێشتا نەیکشاوە بۆ ناو وڵاتاندا. چوو ئەوێ چی کرد؟ بە پێغەمبەری وت عەلەیهی سەلام، وتی ئێمە مژدەی هاتن تۆمان پێگەی بۆ لەو شوێنە. کاتەوە خاڵ زۆر زۆر گەوهەرە. پێش ئەوەی ئیسلام بێت کوردستان فەتح بکە، چەند کوردێک چوون خۆیان داوای ئیسلامیان کرد بێت بۆ فەتحکە. ئەو خاڵێکە لە هیچ ملەتێکا بەدی ناکرێت. ئەو خاڵش زۆر زۆر گەوهەرە. پێش ئەوەی ئیسلام بێت بێتە کوردستان، کورد خۆی چوو بەدای ئیسلام، کە ئەوەش بە زبانی کوردی ئاسەمێنێ کە چەندە حەدیسی گێڕاوەتەوە کە دەمی ئەوانەی کڕ کردووە کە دەڵێن ئیسلام بە زەردەشت و شێر بڵاو بۆتەوە، یاخود بە مانایەکی دیکە کوردستان داگیرکراوە. دووەم، ئەمیزەک بەگ و سێرسمان سایکس، ئەو کەسە بەڕێزە دەڵێ پێش شەڕی جەلاولاو وەختێک بشارەت دەگاتە لای سوپای ئیسلام، یعنی ئەوە زۆر زۆر گرنگە کە ئیسلام بێ بە جەلاولا یەزگورد دەرەکە، یەزگورد خۆی لە حەڕانە چیەکە، وەفدێکە نێرن بۆ لای سوپایەکە، پێیان دەڵێن ئێمە هاتووین بۆ ئەم مەبەستە، ئێمە هاتووین کە ئێوە ئەو ڕستێمانە ئەگەینێ بەڕێزن، ئەو ڕستێمانە ئەگەینێ کە زابانی کوردی پلانەکەی خۆی پێکاوە کە چووەتە مەدینە لای پێغەمبەر عەلەیهی سەلام، کە ئاین ئیسلامی بەلا ئاشنا بوو، هینای بەناو کوردانە، وەکو لە شەڕفنامەیە بەدیە کرد دەڵێت هەموو کورد لەسەر دەستی ئەو نۆ کەسە موسڵمان بوون کە بەسەر کرداتی زابانی کوردیە چون بۆ مەکە یاخود مەدینە. سێیەم، کە هەموو مێژوونووسان باس لەو شۆڕشە ناکەن، باس لەو ڕاپەڕینە ناکەن، ئەویش ئەوەیە کە ڕاپەڕینە شۆڕشێک خەڵکی شارەزوور، شارباژێڕ و هەورامان ئاگادار کردەوە، بێداری کردەوە. ئەو شەڕە وای کرد، عەفوەن، ئەو شۆڕشە وای کرد کورد زیاتر بە ئاگا بێتەوە، وای کرد زیاتر بەرەو فەتحکردنی ئیسلامەوە بێت و زیاتر ئاینی ئیسلام بەرجەستە بکات. ئەو ڕاپەڕینە لە خودی خۆدا زۆر زۆر گرنگە لە کاتێک داگیر کراوی ڕاپەڕین بکەیت و چاوەڕێی سوپاس یاخود هێزی سێیەم بکەیت. و مامۆستا هەژار دەڵێت لە کتێبەکەی خۆیان باسی دەکات، دەڵێت لەوەتەی ڕووناکی ئیسلام بەر سیاکانی کوردستان کەوتووە، محیبەت و خۆشەویستی و برایەتی لەناو کوردانە بڵاو بۆتەوە، بەڵام لەوەتەی کورد ئاین ئیسلامی بەولاوە ناوە، ئەم سێشتە محیبەت و خۆشەویستی برایەتی ناو کوردانە هەڵگیراوە. مامۆستا هەژار قسەی دەکات. جەنگی جەلاولا یاخود گوڵاڵە کەمە جەنگێک بوو زۆر زۆر گەرم بوو لە نێوان فارس و ڕۆم، لە عەفوا، لە نێوان ئیسلام و خاکی داگیرکرا کە کوردستانە، لەوێ ناوزەرجی ئەو وڵاتە ئەو شەڕە ڕوویدا. شیرسخەتا بوو ئەحسەن کوفی 12 دەڵێن 12,000 ماین، کاتێک یەزگور هەڵات دەڵێن 12,000 ماین پێ بوو. هەرچەندە بیر بۆچوونی مێژوونووسانشم هێناوە، بۆ دەڵێن تەنها لە کتێبەکانی سەرچاوەکان بیتە، لە زۆر سەرچاوە تەماشا کردووە، دەڵێن ماین شەشە نەبی لەگەڵ خراپە. بەڵام ئیبن مەنسوور و ڕۆژبەیانی ئیبن ئەثیر قسەیشتر دەکەن، دەڵێن نا، لە ژمارە لەو بەڵکو کەمتر بوو. سەرچاوەیان زۆر بوو. هەرێمی سیاشاخای هۆکارێک بوو کە یەزگورد پشتی پێ دەبەست. بۆ یەزگورد ڕووی لە چیای کوردستان کرد، بۆ ڕووی لە وڵاتیش تر نەکرد؟ چونکە دوو هۆکار هەبوو. هۆکاری یەکەم ئەیویست کورد بدا بە دژی ئیسلامە، یەک. دووش ئەیزانی کە کورد سیای شاخاویە، موسڵمان ئەوها بە ئاسانی بەسەری ناکرێت، بۆیە ڕووی لە سیاکانی کوردستان کرد. شتێکی زۆر سەری شووەرە بەڕێزان کە لەو کاتی هێزی سێیەم دروست بووە کە هێزی ئیسلامە، فارس و ڕۆم کە دژمنی چەند ساڵە یەکترن، بەهۆی ئەوەی کە هێزی سێیەم دروست بە یەکەم کە بە درێژای مشوار و نەدا سەیرە زۆر. ئێستا دێن ئەو شارانەیان فەتح کردن، بەڵام خۆزگە کاتمان هەبووە بە تەفاسیلی باس بکەین، بەڵام بەداخەوە کات ڕێگە نادا و داری بردنە مامۆستا ڕێبوار شەکەن کە کاتەکەیمان خواردووە. ڕزگارکردنی خانەقین و حەسنان و قەسری شیرین و دەرچکردنی شاری کوفە. کە ئیسلام هات ئەو شارانەی فەتح کرد و شاری کوفەشی دروست کرد. و هەڵاتنی شار و هەڵاتنی یەزگورد بۆ یەزگورد و هەڵاتنی یەزگورد بۆ ڕێ، کە یەکەم جار لە مەدائین هەڵات بۆ حەلوان، ئێستا لە حەلوانیش هەڵات بۆ ڕێ. ئینجا کە ئیسلام هات و ئەو شارانەی فەتح کرد، کابرایەکی سەرکردەیەکیان دانا. ئەوە زۆر زۆر گرنگە بەڕێزان، کە کم سەرچاوەی مێژوو ئاماژە بەوە دەن کە کابرایەکیان لەو شوێنە دانا بە ناوی کەیقوباد بەسەر حەلوانەوە، کە حەلوان دەستکوردیان لە حەلوان دەرکرد، کابرایەکی کوردیان دانا لە شوێنە بە ناوی کەیقوباد، کە لەوە زۆر زۆر ئەوە تەعبیرەوەی کە فەتح کراوە. مژدەی هاتنی محەممەد عەلەیهی سەلام لە ئایینی زەردەشت. لە ئایینی زەردەشت ڕستەیەکمان هەیە زۆر جوانە، دەڵێ هەر زەردەشت زەردەشت دەبێنەوە، زەردەشت دەڵێ لە ئایینەکەی من لامەدەن تا محەممەد لەناو عەرەبا دەرکەوێ. ئەو قسەی هەر لە ئایین زەردەشت هەیە، بەڵام دەڵێ ئێستا گۆڕانکاری کرا نەما، بەڵام شتێک کە ماوە ئەوەیە کە دەڵێ زەردەشت دەڵێ عوشتری، عوشتر زۆر پیرۆز بە لای زەردەشتەکان، دەڵێ عوشتری ملزێڕین ئاوا بێت، عوشتری ملسۆر لە عەرەبستان دەرەکەوێت. بەوەش مردەی هاتنی پێغەمبەری ئیسلام عەلەیهی سەلام، کە بالفعل کە کاتێ خۆی مرد، خۆ زەردەشت یعنی عوشتری ملزێڕین، کاتێ خۆی مرد عوشتری ملسۆر لە عەرەبستان پێغەمبەری ئیسلام دەرکەوت. ئینجا ئەوەش هەر بە کورتی بە تەماشانێک ڕزگارکردنی نەینەوا موسڵ، ڕزگارکردنی هەموو شارە کوردیەکان بە ئاشتی شاری ڕقە و ڕەها و حەڕان و ڕئیس عیون و قرقە قیسیا و نوسیبین و کوردستان هەرێمی جەزیرە ئاسانترین بوو بۆ قوڵکردنی ئیسلام. واقعیش ئەو قسەی دەکات. ئەوەی کە ئەو فەتحکردنەی ڕوویدا هەموو لە شارەکانی جەزیرە بوو، کە جەزیرەش شوێنێکی زۆر ئاسان بووە بۆ فەتحکردن. و ئەوان زۆر زۆر گرنگە واقیدی ئەو قسەی بکات، چونکە واقیدی سەرچاوەیەکی باوەڕپێنەکراوە لە مێژوو، کە ئەو قسەی بکات لەمە تۆزێک گەورەیە، کەسە لە کاتێکدا باوەڕ پێنەکرا، بەڵام کون چۆن ئەڵێ پاڵپشتی لە ڕای ئێمە ئەکا کە دەڵێ جەزیرە بزە و جەزیرە وا فەتح کرا. ئینجا لێرە شتێکی زۆر مهم ڕوویدا، ئێمە لە ئیمانداران ئەرێ. بەڕێزان کاتێک هاتن سوپای ئیسلام هات لە نوسێبین، چووە ناو نوسێبین، ئەوەی فەتح کرد، شتێکی زۆر گەوهەر ڕوویدا. بە تریاکی ئەو شارە چووە لای سەرکردەی سوپای ئیسلام، وتی ئێمە ئەمانەی ئاینت قبوڵ کەین، بەڵام با گفتوگۆیەک بکەین. گفتوگۆیەک قوڵ ڕوویدا، وتیان باشە ئێمە ئاینەکە ئیسلام قبوڵ ئەکەین، بەڵام ئێوە ئێوارە داوەتن لە کەنیسە بە چەند خواردن خواردنەوەیەک. سەرکردەی سوپای ئیسلام وتی بوو بڵێمە ڕێزکەی گەورەکەی خۆمان بەرنامەی کە عومەری کوڕی خەتاب، چون کاتێک عومەری کوڕی خەتاب چووە قودس نەچووە کەنیسە، ئێمەش نامانەوێ ڕێزکەی گەورەکەی خۆمان بەردەین. وتی قەینا ئێوە سەربازەکانتان بنێرن، قەینا بە خۆم نایە، ئەسحابەکان بنێرە با خۆیان بن. و چەند سەحابەکان ئازاد، بەڵام باوەڕ ناکەن بێن. بە تریاش ئەو کات زۆر سەرسام بوو، وتی یەعنی ئەوها ئێوە بە هیچ شێوەیەک ڕێزکەی سەرکەتان بەرنادەن، بچنە بەخوای. بە تریاشی کە چۆنە وڵات، وتی وەڵاهی مژەتان لێ بێت، شازی قەوم، شازی میللەت، شازی ئایین هاتووە بەرەو فەتحکردنی وڵاتەکەمان. وتی بێخەم من لە هەموو شتێکا لێ ئەمینم. بەڕێزان ئێوە لە ئیماندا ئەمینن، لێ ئەمینن سبەینێ دزیتان لێ بکات، لێ ئەمینن ڕەفیقاتی بکەن تەحەدا لە شەڕەف و ناموستان لێ بکات، لێ ئەمینن لە کۆمپانیەکەی خۆتان دایمەزرێنن دزیتان لێ بکات، لە هەموو شتێکا لێ ئەمینن. لەوەشیان لێ ئەمینن ئەگەر دەعوەتیان بکەن بۆ وڵاتەکەی خۆتان، وڵاتان لێ داگیر نەکات، وڵاتان لێ فەتح بکات. تخوا ئێوە پێم بڵێن ئەمریکا کە ساڵی 2003 هات چ نەمایەکا بە ناوی دادپەروەری و ئازادی و نازانم چی چی چی، چ نەمایەکا وڵاتی لێ داگیر نەکردینە؟ کە ئیسلام ئەو کاتە هات چ مەبەستێکی هەبوو؟ وڵاتم بۆ فەتح کرد. لەو کاتەشا لێ ئەمین بوو وەک چۆن ئێستا لێیان ئەمینی. کەواتە خاڵێکی زۆر زۆر گەوهەرە. هۆکاری سەرکەوتنی سوپای ئیسلام لە دەمی ئەفسەری حەقە. باش چ بوو هۆکار چ بوو سوپای ئیسلام لەوەتی هات هەر بەرەو پێشکەوتن ڕۆیی، هەر کشا بۆ ناو کڕۆشی جیهانە، وڵات نەتەوەکانی هەموویان ڕزگار کرد. لێرە لە دەمی ئەفسەرێکی حەقەوە قسەکە دەگێڕمەوە. کاتێک سوپای ئیسلام هات بەناو لە دەرگای ڕۆمیدا، ڕۆم کە دەرگای کردەوە گفتوگۆکە نا هەقەڵ و ئەفسەرەکان ڕوویدا. وتی هەقەڵ وتی باشە شتێک وای لە مسلمانان کردو ئەوەندە بەرەو پێش بڕۆ. لە ئەفسەرەکە وەڵامی دا، گۆتی قوربان ئەمن هۆکارەکەی دەزانم. گوتم بەڵێ فەرموو. گۆتی بەڕاز بەڕێز بەڕازی عەفوەن بەڕێزی مەلیک ئێمە جیاوازی لەگەڵ ئەوان. ئەوان موسڵمانەکان حەزیان لێ خۆیان پێش براکانی خۆیان ببن، یعنی شەڕیانە پێشبڕکیانە لەوەی کامە زووتر بەخوا بگات. دایم پێیان خۆشە خۆیان پێش براکانی خۆیان ببن. خۆ خارج زۆر زۆر گەورە. وتی ئێ بەڵام ئێمە وانینە، ئێمە سەرکردەکانمان لە ژۆر دانیشتونە، بەڵام هەر خۆمان ئەزینە لە کارەکان، سەربازە چاوبرسیەکان زگبرسیەکان ئەنێرنە پێشەوە باڵە کۆڵمان بنەوە. وتی بەڵام ئەوان وانین، ئەوان خۆیان پێیان خۆشە پێش زنجی ئەوان بکەون، مەرجی براکانی خۆیان بین، خۆیان حەزەکەن پێش مەرجی براکانی خۆیان مەرجی خۆیان بین. ئەوە یەک. دوو، گوتی بڕۆ شەوانە گوێ لە خەندەقەکانی ئەوان بگرە، بڕۆ گوێ لە ئەو ڕەشماڵێکە هەڵیاندا، بڕۆ گیان لەگەر باسی سیاکە. وتی هەموویان یان لە سوجدەیان یان لە ڕکوعان یان لەسەر پێیاوەستاوان عیبادەت دەکەن، یان زیکری خوایەکەن یان قورئان ئەخوێنن. وتی ئاوا بەسەکەنە دوعاکەن خوایە سەرماخێ. وتی بەڵام بڕۆ بەس ژێر خەندەقەکانیان بڕۆ بزانە چ ئەورژێنرێ، بڕۆ هەموویان خەریکی دانس و مەشروب و ئافرەت و وتی تەبعەن تەماشای بەراوردی ئەوان کە تەماشای بەراوردی ئێمەش بکە، ئێ دیارە کامیان سەرەکەم. ڕۆڵ هەرقەڵ وتی وەڵڵاهی ئەفسەر ئەگەر قسەکەی تو ڕابی ڕاست بی، وەڵڵاهی ئەو شوێنەی من لێ ڕاوەستام ئەوێ شەوێ. بالفعلیش ڕوویدا، ئەو شوێنەی ڕۆم لێ ڕاوەستام ئەوێ شەوێ. کەواتە ڕزگارکردنی باش هۆکارش عەفوەن هۆکارش سەرکەوتنی گەرموگوڕی ئیسلام دانی بریتی بە لەسەر بەڕێزان. ئیسلام بە حوکمی ئەوەی بەندەکان هەموان یەکن، بەندەکان هەموان یەکن کە هاتووە فەتح بکە، یعنی ڕاچاوی ئینسانێتی نەکردووە. بۆ منە لە شەڕێکە کابرای خەتاب، مێژوونووس، شاعیر، مەلا، هەرچی هەبوو لەو شەڕەیە مێژوونووس، یعنی شاعیران ئەنادە ناو جەنگەکان، یان ئەگەر شەڕێک ڕووەدا هەموویان ئەچن بۆ شەڕەکە، هەر هەموویان بەشداری لە شەڕەکەیان کرد. بۆ منە شاعیر لێ بوو گەنجانی هانەدا بە شاعیر گەرم و گوڕێ کردن، قورئان خۆی لێ بوو بە ئایەتەکانی قورئان خەڵکی هانەدا. ئێ خەتیب و مەلاکانی لێ بوو بە خوتبە خەڵکیان هانەدا. مێژوونووسی لێ بوو دەقا و دەق مێژوونووسەکانیان نووسیەوە. یعنی هەرچی ئەڵێی لێی وەکو سەرکردەکانی ئەولانی لە لەگەڵ ڕێزم، بەڵام ئەگەر تەماشای غەرب بکەیت تەواو جیاوازە. یعنی ئەوانەی کە غەرب بوون کە شەڕیان کرد ئەچنە شەڕ، دایم سەرکردەکان لە ماڵ پایان دانەوە، خەڵکی ڕەش وتیان ناتەزان، بەڵام هێشتا دەبێت شێکوانەوە خۆیان ئەچن شەڕیان ئەکرد و خۆشیان دەستپێشخەری بوون. وەکو ئاماژە پێدا عومەر کوڕی خەتاب لەبەر بارودۆخی مەدینە نەما، خۆی چوو بە گشت دەوڵەتی فارس. ئێستا بەرەو کۆتایەکان دەڕۆین. ڕوخانی فارس لە جەنگی نەهاوەند کە ئیتر جەنگی نەهاوەند جەنگێکی زۆر زۆر گرنگ بوو کە بە فەتح المفتوح ناسراوە. یعنی لە دوای جەنگی نەهاوەند ئیتر دەوڵەت کشا، فەتحات فتوحات دەستی پێکرد بەنا هەموو وڵاتەکانی فارس و ڕۆم و ئەوە، بۆیە بە فەتح المفتوح ناسراوە. و شایانی باسە ئەو جێگە لە کوردستان ڕوویداوە، ئەو جێگە لە کوردستان ڕوودا، بۆیە بە کوردستان تا ئێستا جەنگێکی وا گەورەی بە خۆی نەدیتیە کە بێتە خێر و خۆشی بۆی لە دوای ئەو جەنگەیە. ئینجا کۆتای هاتنی یەزکوردە، هەڵاتنی یەزکورد بۆ ئەسفەهان. ئێستا شمان کرد شوێنی ڕێیشمان کرد، ڕێیشمان فەتح کرد بەسەر ئاماژە پێدا ڕزگارکردنی ڕێی و هەمەدان و نەهاوەند و ئەهواز. باش و لە دوای سەرکەوتنەکان جگە لە خودا لە عومەرەوە بوو. بۆچی؟ چونکە دەیزانی چی بکە. عومەر کوڕی خەتاب یعنی عەبقەریەک بوو لە هونەری جەنگیا، لە هونەری هێڕشکردنە، لە دانانی کەسی شا لە شوێنی خۆیان، یعنی نمونەی نەبوونە. ئێستاش لەگەڵابی کەسێک وەکو عومەرمان تیا هەڵنەکەوتووە. یعنی تۆ وەرە imagine بکە کابرایەک وەکو عومەر ڕەش و ڕووت لە ناو دوورگەی عەڕەبە، زلێکی سپی لەبەرە کە چی کردووە شەش حەفت پینە بەر جلوبەرگیەتی بتوانێت بتوانێت دوو وڵاتی. comment م لەسەر ئەو مستەڵەحەی ئەگەر بڵێین سەرکەوتنەکان جگە لە خودا لە عومەرەوە بوون، دەکرێ دەستەواژەی دی بەکاربێن، بۆ نموونە بڵێین ئیمامی عومەر ئەداتی خەدەری خوا بوو. بەتەئکید. ئەوە تۆزێک یەعنی بەرەو شیرک دەڕوانێتەوە. بارک الله فیک. چۆن بڵێین غەوسی گەیلانی و فڵان، پێغەمبەر و فڵان. بۆیە دەکرێ مەسەلەن بڵێین ئیمامی عومەر ئەدات بوو، ئەداتی خەدەری خوا بوو، وەسیلەی سەرخستنی ئەو دینە بوو، نەک جگە لەو. بەتاکید بەتاکید ویستم ئاماژە پێ بکەم ڕاستی مامۆستا بە دەست خۆش خۆتە و بۆشایەت دەکردەوە. و ئەوەی کە گرینگە کابرا شێخ عومەر لە ناو جەرگەی وڵاتەشی عەڕەبیا کە بەو پەڕی جاهیل ناسرابوو بتوانێت دوو دەوڵەتی فارس و ڕۆم کە هەزار ساڵە قواتن هەردووکیان بدا بە هەردا و زۆر زۆر گرینگە و هەزار ساڵی فارس کە لەسەر پێ ڕاوەستا بوو قواتی فارس لە ڕەگ دەرهێنا کە ئیشتی وا بە دەگمەن لە مێژوو ڕوویدا کابرایەکی وا لە مەدینە نەخشە بۆ ئەو وڵاتە گەورە دابنێ و فەتحیشی بکە. هەتا ئێستاش لەگەڵا بی ئێستاش نەیاری ئێستاش فارس ڕقی لێتی یعنی ئەوەندە کاریگەری هەبووە ئێستاش لەگەڵ دابی خۆی مردووە گۆڕی پڕ نوور بەڵام ئێستاش لەگەڵ یابی هەر ڕقیان لێتی ناحەزان هەر باسی خراپەی ئەو یەکەن کەسی ئاگان لێ نییە خۆی لە نەزانیە باسی خراپە یەکەن یان لە زۆزانی ئەیانەوێ بیشێوێنن. هەتا بگرە کە مردیش ئەو پیاوە بەڕێزە بەڕێز هەر پێم خۆشە بە حەستەم ئاماژە بەوە بدەم عومەر کوڕی خەتاب مردنی چۆن بوو؟ هەتا کە مردیش تەماشای کە ئەبوو لولوی مەجوسی کە لە نوێژی بەیانیە عومەر کوڕی خەتاب خەریکی نوێژکردنە ئەبوو لولوی مەجوسی دێ شمشێرێک ئەدا لە شانی دوو دانەش ئەدا لە زگیا عومەر کوڕی خەتاب یەکسەر بورایە لەوەش خۆی چی باشە کە خەبەری هاتەوە تەماشای کرد وا خەریکە ڕۆژ هەڵدێ. موسڵمانەکان هەموو بەسەریەوە تەماشای دەکەن بریندارە ئاگای لە خۆ نییە. خوا بەڕای ئێوە عومەر کوڕی خەتاب چی بوو؟ ئایا وەکو سەرکردە مۆدێرنەکانی خۆمان گوتی خوا خێراکەن خاوەنی وەرەشەکەم بکەون خاوەنی فریاکەم فریای وەرەشەکەم و بانکەکەم و شوقەکەم و ئەوانە بکەون. کورە فلان میراتی بدەنە کوڕەکەم و فلان کوڕەکان باش دکتۆری بکەن. سبحان الله ئەو سەرکردانە لەسەر مەرجیشە لە گیان الله طموحی دنیا دڵیانێت. بەس کوڕی عومەر کوڕی خەتاب کە چاوی هەڵێنا زانی وا خەریکە خۆر ئاوا بی نوێژی بەیانی نەکردووە نا نوێژی بەیانیان بریندار بوو. چاوی کردنەوە بەرەو موسڵمانان چی بڵێ بەڕای باشە وتی ئەرێ نوێژ ماوە؟ سحابەکان ئەو لەسەری بوو وتیان ئەی عومەری کوڕی خەتاب هەموو ئوممەت خەمی تۆیەتی تۆ خەمی نوێژەکەتە لەسەر مەرگ ئەم خەمی نوێژەکەی بوو. ئیبن عەباس ئەجێرێتەوە ئەڵێ وەڵڵا هەستا خوێنی لێ سوورە ئەڵێ هەستا دەستنوێژی شوشت نوێژی کرد ئەڵێ ئینجا بە حاڵ برمانە ماڵەوە بانگی دکتۆرمان کرد خورما و شیری دایە ئەڵێ کە ئەیخواردەوە شیر لە ناو ڕیخۆلەیا شیر هاتە دەرەوە لەسەر مەرگا کۆڵی نەدا. لەو کاتەشەوە بوو کە دکتۆر بە عومەری وت عومەر کوڕی خەتاب وتی وەڵاهی کاتت نەماوە چ بڕیارێکت ئەدەی بدە. عومەر کوڕی خەتاب وتی وەڵاهی دکتۆر ڕاستی کرد. کە ئەو قسەی وت هەرچی لێ بوو گریا. عومەر کوڕی خەتاب تووڕە بوو گوت ئەی دەگەری بیبەنە دەرەوە. هەرەمیان خستە دەرەوە. لەسەر مەرگ شەڕخی لە عاتفی بوو. کابرایەک هاتە لای گوت عومەر کوڕی خەتاب پێمان باشە عەبدوڵای کوڕت بکەیتە سەرۆک. گوتی ئەی خوا بتکوژێ وەڵڵاهی لەبەر خوا قسەت نەکرد لەبەر منت بوو لەوەی لەسەر مەرگە دڵم بۆت هەبێ. گوتی ئەوە کارێک نییە پیاوێک لە گیان ئەڵڵا بڕیار بدا بەڵکو دەبی بدەن دەست شوڕای موسڵمان دەبی موسڵمانان بڕیار لەسەر ئەو کارەیە بدەن. یعنی حتا لەسەر مەرگە مەوقیفی زۆر زۆر جوانی هەبوو ئەو کابرایە. و لە دوایش ئەوەشەوە سەرکەوتنەکان شتێک زۆر گرنگە لێرە دەست نە بۆ هەولێر نە بۆ کەرکوک مەنتیقەی گەرمیان نەبێنراوە کە لە کاتێکدا ئەو شوێنە جەوهەری گرنگ بوون بۆ کوردستان. لە تەواوی مێژوو نابێت لە هیچ سەرچاوەیەکی باوەڕپێکراوە کە کورد سەحابەیەکی کوشتبێت، یعنی سەرچاوەیەکی باوەڕپێکراوە. ئەوە زۆر زۆر گرنگە، ئەو مانای ئەوەیە کە کورد قبوڵی کردوویتە. و ئیبن ئەعسەم و حەزرەتی یەعقوب و ڕۆژبەیانی بەلادەری دەڵێن کورد شەڕی ئیسلامی نەکردووە، ئەوان وا دەڵێن. و ڕزگارکردنی باب و ئەرمینیا، ئەو هەمووی کە باسمان کرد بەڕێزان زیاتر لە کاتتان ناگرم، کۆتا قسەمە، ئەوەی کە باسمان کرد بریتی بووە لە فەتحکردنی کوردستان و ئەمەیان زۆر زۆر گرنگ بوو کە ئێمە داگیرکردنمان باس کرد، لیستی داگیرکردنمان باس کرد، بۆمان دەرکەوت کە هەموو ئەوە داگیرکراو بووە، ئێستا لێرە فەتحکردن دەستی پێکردووە و لە مردنی یەزگوردیش بۆ کۆتایی ئیمپراتۆرەتی ساسانی ئێستا لەو خۆشیەوە خێر و بێری بەناو وڵاتی کورداندا هاتووە. یەزگوردیش لە مەڕۆ مرد کاتێک هیچی بۆ نەمایەوە، هەر ڕای دەکرد ڕای دەکرد ڕای دەکرد تا گەیشتە ئاشەوانێک، ئاشەوانەکەش دای لە ملیا کوشتی. فوتوحاتی ئیسلام کۆتایی پێهات. ئێستا هەر وەڵامێکی کورت بۆ ئەوانەی دەڵێن باشە ئیسلام چی بۆ کورد کردووە، تا ئەو قسەیە چەند چاکەیەکی ئیسلام لەگەڵ کورد دان ئیسلام چی بۆ کورد کردووە. یەکەم شت کە ئیسلام لەگەڵ کوردیا کردێتی هیچ حەزارەتێک هیچ کەسێک نەیکردووە بریتیە لە گەورەی نەخشەی گەورەی ئیسلامی کێشایە موسڵمان بوو. ئەوەی نەخشەی گەورەی کوردستانی کێشایە موسڵمان بوو. چیە؟ ئەمیر زەکی بەگ لە کتێبەکەی خۆی بە ناوی کورد و کوردستان نەخشەی گەورەی کێشایە ی کوردستان هەر چوار پارچە. دووەم کوردی خوێری خوا کوردی فێری خواپەرستی کرد، چونکە کورد پێشەنگی یان دپەرست بووە یان هەر ئەوەی کە مەجۆسیە ئەوانە بوون. بەڵام کە ئایینی ئیسلامی قبوڵ کرد کوردی خوێری خواپەرستی کرد، فکرەی سەلامەت کرد، یعنی مەبدەئەکەی دیاری کرد کە ئەو چی بکات. سێیەمیان کابرایەکی هینا کابرایەکی بە پەرۆدە کردی بە ناوی سەلاحەدینی ئەیوبی کە لە مێژووە نمونەی نەبوو. ئەتۆ گۆوەرم بەڕێزان تەماشاکەن لە یەک شەڕ سەلاحەدینی ئەیوبیە لە یەک شەڕ هەموو ئەوروپا دێ بە دژ سەلاحەدینی ئەیوبیە کە شەڕی حەتینە. وەرە تەماشای کە فرانسوای فەڕەنسی، فریدریچی ئەڵمانی، پاپای ڤاتیکان، لویسی ئیسپانی، ڕیچارد قەلب الئەسەد کە پێیان وت Richard the Lionheart، هەموو ئەوروپا لە یەک شەڕە لە شەڕی حەتینە دێت بە گشت سەلاحەدینی ئەیوبیە. سەلاحەدین هەر هەموویان تێکشکێنێ، هەمووشیان نمونەی پەند و ئاکەت پەند و عیبرەت، جوانترین نمونەی قائیدی پێشانی ئەو خەڵکانە، جوانترین ڕەحم و بەزەیی پێشانیانەدا و قودس فەتحەکە بۆ هەزاران ساڵ کە ئیشتوا لە کرد هەر ڕووی نەداوە، کە ئەوەش تەنها لە ئیسلامەوە سەری هەڵدا کە ئەوی سەلاحەدین ئەیوبی توانیشی کوردستان بە مانایەک لە ماناکان بە جیهان بناسێنێت. هەتا بگە لەو ڤیدیۆیە کە لە ماوەی ڕابردوو دیتم کابرایەکی ڕووسی کابرایەکی کورد دەچێتە وڵاتی ڕووسی هەر لە مۆزەخانەیە کە ڤیدیۆکە لە یوتوب بڵاوبۆتەوە، کابرای ڕووسی پێ دەڵێت خەڵکی چەندە لە کوێ هاتووی؟ ئەڵێ لە کوردەوە هاتووم. کابرای ڕووسی یەکسەر ئامێزی پێ ئەکا ماسی لێکە ئەگریێ. ئێرەی کابرای کورد دەگری ئەڵێ باشە ئێوەی کورد کەنج وە چێژ وەکو سەلاحەدین ئەخەنەوە بێ دووبارە قودسمان لە فەتح کاتەوە. یەعنی وەسم لەو قسەی بوو ئێشتاش کاریگەری سەلاحەدین ئەیوبی لەناو ئەو وڵاتانە ماوە، کە ئەوە شانازییە بۆ کورد کە تەنها ئەو پیاوەی تیا هەڵکەوتە ئەویش ئیسلام بەرجەستەی کرد. ئینجا ئافرەتی ئازاد کرد کە پێش ئیسلام ئافرەت ئازاد نەبوو. بەڕێزان خۆزگە توانی بامە لە شوێنێکەوە کە باسی مافی ئافرەتان ئەکرێت من توانی با قسەیە بکەم، بەڵام کاتم نەبوو یان بەمانایەک لەمانەکە ڕێگا نەداوە. ئافرەتی ئازاد کرد چونکە ئەو کاتی پێش ئاین ئیسلام لە سەردەمی مەجۆسیەکانە زەردەشتەکان ئافرەت دەڕفێندرا، ئافرەتێک جوان بایە دەڕفێندرا دەیانکردە کۆیلە یاخود بە مانای سوکایەتی پێکرا، بۆم لە باوک کچەکەی خۆی دەهینا یان دایکی خۆی دەهینا. شتۆمان زۆرە و ئایەتێکمان هەیە لە قورئان بەڕێز، ئەو ئایەتە هەر بەسە وەکو ئاماژە ئاماژەی پێ بکەین کە گەوهەرێتی ئافرەت لە ئیسلامدا چییە. ئایەتێکمان هەیە خوای گەورە دەفەرمێت يا أيها الذين آمنوا کە باس لە لا تقاتلن في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان. موفەسیران لە تەفسیری ئەو ئایەتەیا دەڵێن کە باسی نیسا ئەکا ئەڵێ بە پێی ڕای ئیجماعی عولەمایان ئەڵێ ئەگەر هاتوو هەر ئافرەتێک تەحەدای لێ بکرێت، تەحەدای شوناسی لێ بکرێت، هەموو گەنجی موسڵمان تێدا بەرپرسیارە بۆی پاڵپشت لەو ئافرەتەی بکات. ئەڵێ هەموو گەنجی موسڵمان لە بەردەم خوایە بەرپرسیارە. ئەگەر لە ڕۆژی دوایە خوای گەورە چوو لایان پرسیاری لێکردن وتی بۆ فریا ئافرەتە نەکەوتی، ئەگەر ئەتوو بەڕاستی بە دروستی بڵێ وەڵای خوایە نە قواتم هەبوو نە هیچ هەبوو وەڵاهی نەمتوانی فریا بکەم، ئەوا لانێ وەڵا ڕێی تێ بچێ، بەڵام یەک مەزاری تێدا هەبوو بێ فریا ئافرەتە نەکردبی تێدا بەرپرسیاری مەسئولی بەپێی ئایەتەیە. کەواتە ئەو ئایەتە بۆمان دەرێ کە ئافرەت چەند گرینگە و گەورەترین بەڵگەشان ئەوەیە کە کاتێک جولەکەیەک تەحەدایان لە ئافرەتێک کرد لە مەدینە، پێغەمبەر عەلەیهی سەلام چووە بە دژ جولەکە سوپایەکی دژی خۆی کرد. سێ خاڵ ماوە هەر بە کورتی بە ئاماژەیان پێدەم. پیاوی گەورەی دروست کرد هەر با ناینەوەکو هەر لە بۆ نەرە سۆران کاتێک عیسای کەلۆز بەگ مینشین سۆران داینەوە میر محەممەد و ئیبراهیم پاشای بابا ئەو پیاو گەورانەی پێهێن پێک پێهێنا. وەشتە کە زۆر زۆر گرینگە ئەویش ئەوەیە ئەدەبیاتی کوردی بەس لە سەردەمی ئیسلام ئەدەبیاتی کوردی پەرەی پێدراوە، لە غەیری ئیسلام هیچ. یعنی وەرە کابرای شەکو ناڵی مەحوی سالم ئەوە کە هەموویان پەروەردەی حوزرە بوو، بەس ئەوان ناتوانیان ئەو هەموو ئەدەبیاتە کوردی و هەموو شاعرە ناکوردا بنێنەوە. و غەیری ئەوە نەسی کۆلا سوننە ئەوەکانی تر نەیانتوانی شتێکی وا بکەن. و کتێبی کردە کتێبی کوردیش یاخود پیاوی گەورەی بە عالەم ناسان وەکو کە باسمان کرد. ئێستا بۆ منە کابرایش وەکو ڕەئیس پیری کە باسم کرد پێشتر هەر لەو غرفەیە لە وەرزی یەکەمە مانگیدا باسی ئەوەم کرد کە ڕەئیس پیری ئەمریکای دۆزیوەتەوە، شانازیە بۆ کرد و باسی ئەوەم کرد کە ئیسماعیل الجزیری ڕۆبۆتی دروست کردووە و باس چەندان سەرکەوتنەکانی ترم کردووە و ئیبن تەیمیە کە کابراکە هەر بە کورد ناسراوە. بەڕێزان زۆر زۆر داوای دەکەم و خەزاڵەتی مامۆستا ڕێبواریشم. ئەگەر هەر پرسیارێکم زۆر زۆر خۆشحاڵم، ئەگەر نا کاتی سمینارەکەمان تەواو بووە گەردەنم ئازاکەن تکایە. بەڵێ مامۆستا جان. دەست خۆش بی، بەڕاستی زۆر گرنگ بوو کە بەنسبەت طبعا بە شێوەیەکی گشتی ئیسلام کات و سێ خاڵ باس کرد، یان دائما دەست پێش هەر نەبوو لە شەڕ، یان ئەوەیە شەڕی بفرۆشتایە، یان کە خاڵ زۆر گرنگ لەوەکی باس کرد، یعنی سەرکردەکان کە نیان ویستی بۆ خۆیان مسلمان بن، بەڵام نابێ ڕێگر بن لەوەی کە خەڵکەکانی مسلمان بن. بۆیە ئیسلام دەیەوێت ئیسلام بگاتە ئەوان، کە ئیسلام ئاخیر پەیامە دەبێت تاکە تاکە شخص ئەو پەیامی پێ بگات، ئەگەر پێی نەگات وما كنا معذبين حتى نبعث رسولا. وایە ئەوجا لێرە طبعا دیمەنێکی زۆر گرنگی سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم لەگەڵ کە بۆمان دەردەخات کە ئیسلام بە هیچ شێوەیەک بە زەبری شمشێر و ئەوانە بڵاو نەبووتەوە. لە غەزوەی خەندەق ئەو بیرۆکەیە بە سلمانی فارسی ڕەزای خوای لەسەر بێت کە خەندەقەکانی دان، طبعا پێباوەڕان نیان دەتوانی خۆیان لە خەندەقانەوە قوتار کەن بچنە پێغەمبەر صلی الله علیه و سلم سەحابەکان، بەڵام پیاوێک بە ناوی عەمری کوڕی عەبد کە من لە خۆیان دەگەینمێ، طبعا کە دەرباز بوو لە خەندەقەکان خۆی دانە پێغەمبەر صلی الله علیه و سلم، ئەوجا تەحەدای کرد، وتی کێ هەیە لە ئێوە بەرامبەر ئێمە بوەستێ؟ مسلمانان کەسیان وەڵامیان نەداوە، لەبەر چ؟ پیاوێکی زۆر بەغیرەت بووە. بەڵام لەو هەموو خەڵکانە کێ هات بەرامبەری ڕاوەستا؟ ئیمامی عەلی فەرمووی دەستم بەرامبەری ڕادەوەستێ ڕێگەم بدە سەرچاو. طبعا لێرە خاڵەکە لێرە لە گرنگەکەی لەوەیە پێغەمبەر صلی الله علیه و سلم ئەو پیاوە گەورە کە بەرامبەریان ڕاوەستا بۆ پیاوە بەغیرەتە کەسێکی یعنی بیانی نەنارد، کەسێکی نزیکی خۆی، خزمی زۆر نزیکی خۆی کە هەم ئامۆزای بوو و هەمیش دەبووە زاواشی ئیمام عەلی کوڕی ئەبی تالیب. ئەوجا لێرە ئەم داوایەکی فەرمیەتی ماڵ بوو، لەبەر ئەوەی لە توزاری گەنج ئەو کات تەمەنی 25 ساڵ بوو، وتیەتو خیبرەت نییە لە جیهاد و لەوانە، جارێ تەمەن کسکی فەرمی ئیلا من دەچم ئەو تەحەدای ئێمە دەکەم. ئەو پێغەمبەر صلی الله علیه و سلم ئیزنی دا، عەمامەکەی پێدا و جوبەکەی و شمشێرەکەی، فەرمی خودا ئیمامی حەمزە لە ئوحد شەهید بوو، بەڵام ئەو ئیمام عەلی بپارێزە. ئەو چوو بەرامبەر ئەو پیاو ڕاوەستا. طبعا گوتی ئەتو کێ گوتە من عەلی بە؟ گوتی عەلی کوڕی ئەبو تالیب. وەڵای گوتم شەڕ لەگەڵ تو ناکەم، بابت زۆر برادەری منە. عەمری کوڕی عەبد پێی گوت، گوتی لەلا من حەز دەکەم شەڕ لەگەڵ بکەم و باوکشت ناناسم. ئەوجا عەمر گوتی ئەی عەلی کەس نەبوو لەوانە بێت بەرامبەری ڕابوستی، ئەتویان ناردی، ئەتو منداڵی، ئەتو گەنجی، دەبای دیکیانی ناردبا. ئەوجا ئیمام عەلی چی فەرمووی؟ فەرمووی رضی الله تعالی عنه وارضاه، وتی کەس لەوانە خۆی نەینا بەرامبەر بە تۆ، ئەتۆ قیمەت یەکێک لە ئێمەت نییە، ئەوانەی لەگەڵ مەدان هەموویان قیمەتیان لە من و تو زیاترە. وتیان ئەتۆ منداڵی، ئەتۆ بڕۆ بەرامبەری مامۆستا. ئەوەش وای کرد کە یعنی ورەی ئەو کابرای بێتە خوارەوە بەو قسەیەی و عیزەتی موسڵمانانیشی پاراست لەلای ئەو پیاوە. مع العلم کەس نەیتوانی بێ، بەڵام ئیمام عەلی دوو هەدەفی هەبوو لێرە، دوو قەسدی هەبوو. مەبەستی یەکەمی ئەوە بوو کە هەم عیزەتی موسڵمانان بەرامبەر پیاوە پیشان بدا کە ئەتوو پیاوێکی هیچ نی بۆیە ناردە بەرامبەری تو، و دووەمینیش ویستی کە ورەی ئەوی بینتە خوارێ. ئەوجا سێ مەرجیشی پێدا، وتی سێ مەرجت پێ دەدەم ئەوجا شەڕ لەگەڵ دەکەم. وتی مەرجی یەکەم وەرە موسڵمان بە. بەڵام شەڕی لەگەڵ نەکرد. هەموو سەحابەکە نەیان گوت ئێستا فرسەتە با هەموو بەیەکەوە بچین بیکوژین لە کۆڵ خۆمانی کەین، نا، فەرمی وەرە موسڵمان بە. وتی ئەو کارەی ناکەم. وتی مادام موسڵمان نابی بڕۆ بگەڕێوە وازمان لێ بینە. مەرجی دووەم وتی ئەوەش ناکەم. وتی ئەگەر ئەوەش ناکەی، وتی لەسەر وڵاخەکەی خۆت بە، ئەمیش لە خوارەوە شەڕ لەگەڵ دەکەم. ئەو پەڕی تەحەدایە یانی. ئەوجا شەڕی لەگەڵ کرد و بە ئیزنی خوای پەروەردگاری دی ئەو کابرای لەناو برد. ئەوە لەومان ڕوون دەبیتەوە کە بەو سێ خاڵانە دائیمەن ئیسلام یانی نامەی ناردیە لەبۆ کەسانی بەرامبەر ئایا موسڵمان دەبن و ئیسلامیش کە باست کرد و یانی کە بڵاو بوویتەوە یەکێک لە نوقتە هەرە گرنگەکانی کوردستان کە بە زەبری شمشێر بڵاو بوویتەوە کاتی خۆی جوولەکە ئەوانە بوون لە گوندەکانی کورکۆست و ئەوانە. ئەوە خاڵێکی زۆر گرنگە مانەوەی ئەوان، واتە ئیسلام بە زەبری شمشێر بڵاو نەبوویتەوە، ئەگەر بە زەبری شمشێر بوو ئەوان لێرە نەدەمانەوە دەڕۆیشتن. لە میسر. 15 ملیۆن مەسیحی لەوانەیە. بەڵێ. بەس شمشێر بابانە. جولەکەکان قورس لەوانە زۆریان هەبوون. ئەو دەست خۆش تێ دەکەم دەست خۆش بکات. ئەو قسەش هەیە بۆ من دکتۆر زاکیر نایک زۆر باسەکە نەحمەد دەکەم. ئەلێ باشە یەک سوپان پێ بڵێن سوپی ئەندەلوسە. ئەندەلوستان و پێنج ساڵ مامۆستا جان. بەڵێ. هەکا تا سوپای ئیسلامە نەبچێت ئەندەلوستا لێ بەس شمشێر بڵاو بێتەوە. دەست خۆش بێ. بەڕێزان زۆر خۆشحاڵم و زۆر زۆر دادێ بدەن مامۆستایەکە. هەزارەتە مامۆستا زۆر. دەستەکانت خۆش بێ. سلام.